او هۆکارانە چین کە دەبنە هۆی جیابوونەوەی خۆشەویستەکان و هاوسەرەکان. بوونی چەند تایبەتمەندیەک لە هەندێک کەسدا دەبێتە هۆی تێکدانی ژیانی خۆشەویستی و هاوسەری و ناڕازیبوونی یەکێکیان. بۆ ڕوونەدانی ئەم کێشانە لە ژیانی خۆشەویستی و هاوسەریدا پێش بڕیاردان لەسەر کەسێک ئەو تایبەتمەندیانە بدۆزەرەوە کە لەم ڤیدیۆیەدا ئاماژەیان پێدەکەین. لەم ڤیدیۆیەدا ئاماژە بە پێنج جۆر کەسایەتی دەکەین کە پێکهێنانی ژیانی هاوسەرگیری و خۆشەویستی لەگەڵیاندا سەختە و ئەگەری هەیە لە دوا ڕۆژدا لە یەک جیا ببنەوە. بەر لەوەی ئاماژە بەو جۆرە کەسایەتیانە بکەین بیر نەچێ. ئەگەر هەتاوەکو ئێستا سەبسکرایبی یوتیوبی کوردستانە نەکردووە، تکایە سەبسکرایبمان بکە و کلیک لەسەر زەنگەکە بکە بۆ ئەوەی هەمیشە و ڕۆژانە بینەری ڤیدیۆ تازە و نەوازەکانمان ببیت. یەکەم، بەناس یاخود کەسێک کە نازونوزی هەبێت. ئەو جۆرە کەسانەی کە داوای هەموو شتێک دەکەن و هیچیشیان بەدڵ نییە و بە جۆرێک ڕەفتار دەکەن، وەکو ئەوەیە هیچ شتێکیان بەلاوە گرنگ نەبێت، واتە نازونوز دەکەن. ئەو کەسانە خۆشەویستی یاخود هاوسەرگیری لەگەڵیاندا زۆر سەختە. دووەم، ڕەزیل یاخود قرچۆک. هەرگیز دڵخۆشت ناکات و تەنها پارەی لەلا گرینگە و ژیانکردن لەگەڵ ئەم جۆرە کەسانەدا زۆر قورسە. سێم، خۆپەرست یاخود لوودبەرز. تەنها بۆ شتێک دەگەڕێت کە خۆی دڵخۆش بکات و هیچی لا گرنگ نییە و هیچیش بە تۆ نادات و هەموو کارێک دەکات بە مەرجێک قازانجی بۆ خۆی تێدابێت. بەو کەسانە دەوترێ کەسانی لوودبەرز یاخود خۆپەرست یاخود ئەنانی. چوارەم، بێدەنگ یاخود جۆرە کەسایەتێک هەیە لە کوردەواری خۆمان پێی دەڵێن کەسێکی بێدەنگ و مۆنە، خۆی مۆن دەکاتەوە لە ژێرەوە سەیر دەکات. ئەو کەسانە کەسانی بێزارکەرن، نایانەوێت قسەت لەگەڵ بکات و بە شێوەی سادە و سارد ڕەفتار دەکات لەگەڵت. بەڵام ئەگەر یەکێکی لەو کەسانەی کە کەسی بێدەنگت خۆش دەوێت و ئاوا دەتوانیت لە ژیانی هاوسەریدا لەگەڵی هەڵبکەیت و کێشەت بۆ دروست نەبێت، بیر نەچێ بێدەنگی جۆری هەیە. ئەو کەسانەی کە بێدەنگن جیاوازن لەو کەسانەی کە لە ژێرەوە سەیر دەکەن و خۆیان مات دەکەن. ئێمە زیاتر مەبەسمان لەو کەسانەیە کە خۆیان بێدەنگ دەکەن و لە ژێرەوە سەیر دەکەن، وەکو ئەو بڵێ چاوەڕێی شتێک بکەن کە تۆ بۆ نمونە کارێکی خراپ بکەیت. بەو کەسانە دەڵێن کەسانی مۆن یاخود بێدەنگ. پێنجەم، خیانەتکار یاخود کەسی داوێن پیس. ئەمە زۆر ڕوونە. هیچ ئافرەتێک پیاوێکی ناوێت کە خیانەت بکات و بە پێچەوانەشەوە ڕاستە، هیچ پیاوێک ئافرەتێکی ناوێت کە خیانەت بکات. هەرگیز لەو جۆرە کەسانە نزیک مەبەرە و ژیانی هاوسەرگیریان لەگەڵ پێک مەهێنە. خۆشەویستان، هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێت. ئەگەر هەر تێبینی و سەرنجێکتان هەیە، تکایە لەژێر ڤیدیۆکەوە بە کۆمێنت بوومانی بنووسە. تا ڤیدیۆیەکی تر و کاتێکی تر، بە خودای گەورەتان دەستپێرم خواتان لەگەڵ بێت.